دەزانی ئەو مەوزوعەی هێرشەکانی تورکیا لە ئیدانەکردن و لەو شتانە دەرچووە، یانی دەسەڵاتی خۆمان یانی هاوکاری تورکیا دەکا بۆ بوردومانکردنی سنوورەکانی هەرێمی کوردستان، یانی بڵێین سنوورەکانی ئامێدی، سنوورەکانی شێلادزێ، سنوورەکانی لای زاخۆ ئەوانە یانی بوردومانی پێشڕەویان دەکەن کاکە، پێشڕەویان دەکەن ئەوانە، ئەگەر نا کێ چاوساخی بۆ تورکیا دەکات تاوەکو بێ یانی ئەو سنوورانە هەمووی تۆپباران بکا؟ ئێستا چەندین گوند، چەندین ناوچە لە دەڤەری ئامێدی، لە دەڤەری زاخۆ ئەوانەیە ئێستا لە دەستی ئارتێشی تورکیادانە، لە دەستی حکوومەتەکەی خۆماندا نەمانەوە کە حکوومەتی هەرێمی کوردستانە یان دەڤەردارییەکانی ئەو ناوچانە ی بادینان، ئەوانە هەمووی لە دەستی تورکیا و تورکیا حوکم دەکا. ئەگەر بەم شێوەیەش بەردەوام بێ بۆ تورکیا بڕواتە سەر، چەند ساڵێکی تری کەمە تورکیا هەرێمەکەی ئێمەش دەکاتە بەشێکی بچوک لەو تورکیایەی ئێستا کە هەیە. بێگومان خیانەتی نیشتیمانیە، نابێ هیچ هێزێکی کوردی یانی ئەو مافە بە خۆی بدا کە خاکی کوردستان تەسلیمی تورکیا بکا، یان ئەو مافە بە تورکیا بدا کە بێ بوردومان لەسەر خاکەکەی خۆمان بکا، کە هەمان ئەو هێزانە بوونە یانی ئێستاش ئیدیعای ئەوە دەکەن کە چەندین ساڵ خەباتیان کردیە بۆ ڕزگارکردنی ئەو گەلە، بۆ ڕزگارکردنی ئەو ناوچانە، تاوەکو ئەو ناوچانە لە ژێر دەستی بەعس دەرهاتن، ئێستا ئەو مافەیان نییە تازە ئەم ناوچانە جارێکی تر تەسلیمی تورکیا بکەنەوە. بێگومان ئەگەر لایەنە سیاسییەکان و خەڵکی هەرێمی کوردستان ئەگەر یەک دەست و یەک دەنگ بێ، تورکیاش ناتوانێ بردومانی ئەو ناوچانە بکا، تورکیاش ڕادەوەستێ، یانی حسابێک بۆ هەرێمی کوردستان دەکا. بەڵام بەم شێوەیەی ئێستا هیچ حسابێک بۆ هەرێمی کوردستان ناکرێ و وەکو وتم چەند ساڵێکی تری کەمە هەرێمی کوردستان دەکرێتە ناوچەیەکی بچوک لە تورکیا. ڕاستی ژی بەردەوامییا تۆپباران و دیسان بوردومانên فڕۆکên artêşa Tirkiya dagîrker bû ser devera Şêladizê. Em îdana vî tiştî dikeyn û dîsan jî ev hêrişên dagîrker em vî tiştî jî îdane dikin ku hikûmeta Herêma Kurdistanê li beramber vê çendê a bêdeng e. Em dixwazîn layenên peywendîdar bêne ser xet û êdî nebine beşek ji vê pîlangîriya Tirkiya bo hêrişkirina ser axa Herêma Kurdistanê û dagîrkirina axa Herêma Kurdistanê. Dixwazîn layenên peywendîdar bêne ser xet û êdî vê dagîrkariyê nehêlin û evê hêrişa dagîrkerî birawestîn. Metirsiya ji vê mezintir dê çi bîtin? Çend daha welatiyên deverê yên şehîd bûyî li ser van hêrişan, van topbaran û bombebaranê di firokê Tirkiya. Ez nizanim metirsiya ji vê mezintir dê çi bîtin? Êdî xîna milet ya dê terêtin. Ji vê zêdetir û ji vê mezintir ez nizanim dê çi metirsiyeka dê bo ser welatiye bîtin û tiştekê gelek gelekê kirête hêzeka kurdî hevkariya welatekê dijminê heta hetayî biketin ku evî welatî dagîr ket. Xwe di esl de siyaseta Tirkiye eger tu sekê ehzabê wê çend dijî ê ku dibin cige ji ehzabê ku kurdî bin piştevaniya ê ku du dikin ser vî projeyê ku axa herêmê dagîr kin. Sekê eger tu baş temaşeyê wê yekê bike CHP niha mezintirîn parta opozisyona di Tirkiye de lê dîsan demê ku babet bîte dagîrkirina axa herêma Kurdistanê sereketirîn hêz e bigire di ber AKP jî û MHP jî têtin ji bo yekê ku axa herêmê dagîr.